128 ملیۆن، هەنیش 2 ملیۆن و نیو، 129، 130، ئەوە 130 ملیۆن و نیو، ئەوە 47 دەفتەر دۆلار. یا حافزەڵا ئێستا وەختی میوانە، تخوا سەری ئەم نەگبەتی من کە. ئێستا وەختی میوانە. ئامان جان، ئەوە توی؟ مامە حسێن گیان. سپاس دەکەم، بژیت. سلام علیکم. سپاس دەکەم، بژیت. فەرموو، عەفوو. فەرموو کاکە گیان، فەرموو وەرە ژوورەوە. چییە ئامان، ئەبینم زۆر پەشۆکاوی. کارێکی بەپەلەم پێتە خاڵە حسێن گیان. باشە خێر، تۆ هیچ نەبێت. ئارێ، پێویست ناکات. بە قوربان. دانیشی. بە قوربان خاڵە حسێن گیان، پێویست ناکات. بەڵێ، فەرموو. خاڵە حسێن گیان، شیرانی خوشم وەزعی زۆر زۆر خراپە. بلما بۆ لای دکتۆر ئەڵێ هەردوو گورچیلەی سست بووە، پێویستی بە گورچیلەیەکە. جا منیش هاتووم بۆ لای تۆ فریام بکەوە. بەڵێ. کوڕە کاکە ئامان گیان، سەبرێ هەبێ، سەبر گرە. خوا گەورەیە ئیشەڵڵا. چی بە من کرێ لە توانامێ بە سەرچاو ئیشەڵڵا لە خزمەت ئامم سەرچاو. خاڵە حسێن گیان، یارمەتیم بە. کەسێشک نابێ گورچیلەیەکی باتێ؟ گورچیلە؟ کاکە نەوەڵڵا، نەوەڵڵا هیچ شتێک نابات. بەس ئەمەی تۆڵی کاکە، ئەمە داواکاریی زۆر زۆر گەورەیە. نەوەڵڵا باوەڕ بکە شتێک نابات. خاڵە حسێن گیان، هاتووم بەلای تۆ پارەت بەیتێ بە قەرز، زۆر زۆر مەمنونتم، هانام بۆ تۆ هێناوە. ئامان گیان، تۆ لە کاتێک ئاڵێی کە من دینارێکم بەدەستەوە نییە، ئا لەم کاتە باوەڕ کە ساحەبی هیچ نیم. ئەی باشە تۆ دوێنێ پێرێ بۆ سەرێکم نەیام؟ یەعنی کەواتە بێ ئەمەل بم؟ وەڵڵاهی بێ ئەمەل بە نیمە، چی بکەم دەسەڵاتم نییە، نیمە وەڵڵا. دە باشە، خواحافیز. خواحافیزت بێ، خوا گەورەیە ئیشەڵڵا، خوا گەورەیە. چاوەکەم زەرەرەکا بۆ سیارە، من چ گەڵاچی لێ بکەم؟ ئەخۆ کە عەلی ئەوەنەیە، ئەمەی کاک محەممە و سلام علیکم. زیاترە. تۆ ئەمانیش کۆکەرەوە لەگەڵ یان هەموو چەنەکە مەجموعەکەم بەرێ. ئێ باشە باش، ئەوە ئێستا من کۆکەمەوە. سلام علیکم. سلام گیانە، سەر چاوم. ئێستا من کۆکەمەوە. چای کاکە گیان؟ بەخێر بێ برا، فەرموو داشە کاکە. فەرموو. گیانە ئەوی کە چەنە چەیدا ماوە؟ ئەمەی تر؟ ئا. ئێ ئەمە. بەخێر بێ. سپاس دەکەم. فەرموو ئەمرک. قوربان گیان، ئەوەی ڕاستی بێ هاتووم بۆ لای جەناب، مشکلەیەکم هەیە. خوشێکم نەخۆشە، وەزعی زۆر زۆر خراپە. برمان بۆ لای دکتۆر ئەڵێ هەردوو گورچیلەی سست بووە، پێویستی بە گورچیلەیەک هەیە. جا بۆیە هاتووم بۆ لات، کەسێ ناناسی هاوکاری بکە؟ نەوەڵڵا کاکە کەس ناناسم. ئەگەر بکرێت جەناب هاوکاریم بکەی زۆر زۆر مەمنونتە بم، وەڵی زۆر زۆر زەرورم. نەوەڵڵا کاکە پێمان نییە، خوا حافیزی بێ. ئەمە حسابەکەی کاک نوێ گوتم تەواو. باش کاکە مەمنون. خوا حافیز بێ کاکە. کاکە گیان هەموو بۆ کۆکەرەوانە پێم وتی. باش. ئەمانە فێربن باوکم هەر ڕۆژەی بە ناوی.